یەکەم تەوەریشمان باس لە ئەزموونی یاریزان و ڕاهێنەرێک ئەکەین کە ئەویش کاک مەحموودە لە یاری لەشجوانی و هێزی جەستەدا بەردەوامی هەبووە و ئەوەی کە ئێمە زانیاریمان لەسەر کەسایەتی کاک مەحموود وەرگرتووە لە تەمەنێکی زۆر زۆر لاوێتیە توانیوێتی ببێتە خاوەنی پاڵەوانێتی، ببێتە ڕاهێنەر، ببێتەوەی کە لە زۆربەی پاڵەوانێتەکانە بەشدار بێت بە تایبەتی لە هێزی جەستەیە، بەڵام ئەمە پێویستی بەوەیە کە ئەم کەسە خۆی لە بوارێکا بدۆزێتەوە و لە بوارێکی وەرزشا و بتوانێت هەنگاوی باشی بۆ بنێت و بێگومان وەرزشکردنیش ئەگەر تۆ بۆ تەندروستی خۆت و بۆ جەستەی خۆت بێ لەوانەیە کۆرسێکی سەرەتای ڕۆژانەت هەبێت و لەسەری بڕۆی، بەڵام ئەگەر تموحت هەبێ لەوەی کە تۆ بتوانی بەشداری پاڵەوانێتەکان بکەیت و بتوانی وزەیەکی زیاتر پێشکەش بکەیت و بتوانی زیاتر جەستەیەکی ئامادەکراو پێشکەش بکەی، ئەمەش پێویستی بە ئامادەکاری هەیە و هەم لایەنی جەستەیی هەم لایەنی دەروونی، چونکە ماوەی زۆری ئەوێ تا تۆ ئەو بنیاتە ئەنێی، ئەو جەستەیە بنیات ئەنێی، دواجاریش تۆ چیتە نێو ئەو کێبڕکیانەی کە لە پاڵەوانێتیەکان هەیە، کەسەکانی بەرامبەرت ئەوانیش لە پێشبڕکێکەیە ئەوانیش خۆیان ئامادە کردووە. ئێمە زیاتر من لەسەر ئەم بابەتە ناڕۆم بۆی پرسیارەکان لە خۆی بکەین و خۆی بتوانێت لەو تەمەنەی لاوێتیەوە هەتا ئێستا کە بەردەوام بووە چ شتێک وای لێ کردووە، چی پاڵپشتی بووە و چۆن توانیویەتی لەو پاڵەوانێتیانەیا بەشدار بێ. زۆر بەڕێز کاک مەحمود محەمەد ئێستا لە ستۆدیۆ ئامادەیە گەر بفەرموێت. فەرموو. بەخێر بێی کاک محەمەد. بەخێر بێی کاک مەحمود، بەخێر بێی سەر چاوەکانم، بەخێر بێی. فەرموو. بەخێر بێت. بەیانی باش، بەخێر بێی سەر چاو. بەخێر بێیت. من سەرەتا پێم خۆشە لە سەرەت دەستپێکی وەرزشی تۆ دەست پێ بکەم، لە چەند ساڵیەوە دەستت پێ کرد؟ دەستخۆشی بەرنامەکەتان لەکەم. وەڵاهی سەرەتای دەستپێکردنی من لە تەمەنی 13 بۆ 14 ساڵیم بوو کە دەستم بەو یاریە کرد و لە سەرەتای یاریکردن وەک هەموو کەسێکی یاسایی دەست بە لەشجوانیەکەین و سوپاس بەخوا توانیم بۆ لە ماوەی 2 ساڵە بگەم بە پاڵاوانتێکی لەشجوانی کە بتوانم لە شاری کەرکک پلەی سێمی تیا بەدەست بێنم و هەروە لەوە زیاتر باری دارایم ڕێگەی بەوە نەدا بەردەوام بم لە پاڵەوانێتیەکە بۆیە وازم لێ هێنا. باشە دوایی چوویتە؟ دواتر چوومە سەر یاری شکە کە سەرکێشەیەکی زیاتری تیا بوو بەناو یاری هێزی لەشەوە. لەو یاری هێزی لەشە توانیم خۆمی تیا بدۆزمەوە کە ئەزمونێکی باشی تیا بەدی بکەم. توانیم سوپاس بۆخوا 10 پاڵەوانێتی لەسەر یەک پلەی یەکەمی تیا بەدەست بێنم لە سەرجەم شارەکان و کوردستانە. دەستت خۆش بێت. باشە جا کاک مەحمود تۆ لە پاڵ ئەوەی کە ماشەڵڵا یاریزانێکی زۆر زۆر سەرکەوتووش بوویت، بەشداریت لە پاڵەوانێتیەکاندا بە سەرکەوتووی کردووە، لە پاڵیشە بوویت بە ڕاهێنەر. بەڵێ. چۆن بووی بە ڕاهێنەر بۆ تەمەنەکەمەوە؟ هەر لە سەرتاوە کە با بڵێین بۆ نمونەی کە 2 ساڵی سەرتا کە دەستم بە یاری کرد پاڵەوانێتیەکم تیا ئەنجام بە، دواتر کە چوومە ناو ساڵی سێم و چوارەمەوە توانم ببم بە ڕاهێنەر، دەورەیە ببینیم کە دەورێکی ڕاهێنەری بێت و تاکە کەسم کە لە سەر ئاستی عێراق بەو تەمەنەکەمەوە کە لە تەمەنی 16 بۆ 17 ساڵیم بوو بووم بە ڕاهێنەر. ئەکرێت ئەمە لە ڕووی یاساییەوە ڕێگە پێدراوە؟ بەڵێ. لە ڕووی یاسای یارییەکانەوە ڕێگە پێدراوە؟ خۆی ئێمە یەک شتێکمان هەیە لێرە، قانونێکە کاڵێت ئەبێت لە تەمەنی سەر 25 ساڵیەوە ببی بە ڕاهێنەر، بەڵام من سواز بەخوا توانا و هێزی ئەوەم هەبوو کە ببم بە ڕاهێنەر و یعنی توانم یاریزانی زۆر چاکیش بگەێنم بە ئاستەی خۆیان. زۆر باشە با بچینە سەر تایبەتمەندیەکانی هێزی جەستە، ئەبێ وەرزشەوان لەمەیە چۆن ڕاهێنان بکات، چۆن خۆی ئامادە بکات، خواردنی چۆن بێت، ڕۆژانە ڕاهێنانەکانی چۆن بێت، چونکە ئەمە تۆزێ سەرکێشی ترە، لەوانەیە ئەمە تۆ بەرزکردنەوەی قورساییە یاخود گرفت بۆ جەستەت دروست ئەبێ، بۆ پشتت، بۆ ئەژنۆکانت، بۆ قاچت. زۆر جاریش بینیومان لە پاڵەوانێتیە جیهانیەکانانی زۆر کەس لەو هێزی جەستەیە وای کردووە لە کاتی بەرزکردنەوە لە هۆش چووە، یانی هەنا هەوا ئۆکسجین لە جەستەیان نەماوە. ئەمانە چۆن ئێوە خۆتانی بۆ ئامادە ئەکەن؟ هێزی لەش جیاوازیی زۆر هەیە لەگە یاریەکانی کە. بەڵێ. چونکە تۆ هێزی لەش ئەڕۆیت لەگەڵ ئەو کێشێکی زۆرە ئەجەنگیت، تەواو خۆتی بۆ ئامادەکەی لە ڕووی دەرونیان، لە ڕووی جەستەیان، یعنی لە ڕووی تەمرینەوە جیاوازیی زۆر زۆری هەیە. ئەمە تەنها تەمرین نییە، یعنی ئەبێ لە ڕووی خواردنەوە خواردنێکی تایبەتی بۆ ئامادە بکەیت، لە ڕووی بەکارهێنانەوەش هەماشەوە فەرقێکی وا هەیە لەگەڵ لەشجوانیە، بەڵام فەرقی کەمێک کەمترە و لە هەروە بێتەوە لە ڕووی تەمرین. ئەبێت تەمرینێکی زۆر چاک و زۆر پتەوی بۆ بکەیت ئەوەش بە وریاییەوە ینی بە تەکنیکێکی تەواوە چونکە تەکنیک و لە پێش هێزە. باشە تۆ ئێستا ئەتوانی چەند کیلۆ بەرزکەیتەوە لە هێزی جەستەیە؟ لە ساڵانی ڕابردووە توانیم زۆرترین کێش بڕم لە یاری deadlift ە کە 280 کیلۆ بوو و هەروە بێتەوە لە یاری دبنی 250 کیلۆ توانیم سپاس بۆ خوا دووجار ڕیکۆردی کوردستان بشکێنم جارێکیان لە ساڵی 2019 و جارێکیان لە ساڵی 2022. زۆر باشە بچینە سەر پاڵەوانەتیەکانی کە تۆ تیا بەشدار بووی ئەگەر باسی یەکەم پاڵەوانەتیمان بۆ بکەی لە کوێ بوو چۆن بەشداریت کرد؟ یەکەم پاڵەوانێتی هێزی لەشم لە شاری کەرکک بوو کە یەکەم ئەزمون بوو بۆ من کە تاقیکەمەوە لەو پاڵەوانتیە بەجدی کەمێک جیاواز بوو بۆ من ینی شتێکی جیاواز بوو هەنێ هەڵۆشتن تیا بوو بەڵامی ترەوە وای کرد ببێ بۆ قۆناغێکی کە بتوان لە پاڵەوانەتەکانی کە باشتر و باشتر بم سپاس بۆخوا وام لێ هاو تا پاڵەوانەتەکان زۆر باشترە بووم و هەڵەم کەمتر تیا بەدی ئەکرد. ئێستاشش بەشداری ئەکەی وەکو یاریزان لە پاڵەوانەتیەکان یان تەنیا وەکو ڕاهێنەر؟ وڵی کۆتا پاڵەوانتیم پاڵەوانتی عێراق بوو کە لە شاری بەسڕە بەڕێوەچوو لەو پاڵەوانتیە تووشی پێکانێ بووم بە بۆنی هەڵێکی بچووکەوە لەوە کەمێ دابڕاوم ماوەی ساڵێکە بێ لە یاریەکە دابڕاوم تەنها وەکو ڕاهێنەر یاریزان پێگەنم و نیازیشم هەیە لە ساڵانی داهاتوو ئینشاڵڵا بگەڕێمەوە سەری و بەرەو پاڵەوانێتی سەرەوتر بەشداری بکەین. ئینشاڵڵا کە تەندروستیت باشە بێت. جا سەرکۆ ئەمە زۆر جار ئەمەنەی کە من بیستبێتم پشتێنە قایشێکی گەورەیە بە دەوری کەمەرتانەوە ئەبێ قایم بیبەستن بۆوەی کە زۆر زەبر بەر بڕبڕەی پشتان نەکەی وایە؟ بەڵێ. چی پێکانێکی تر لانەیە تووشتان بێت لە کاتی ئەم وەرزشەیە؟ وەڵاهی ئەو پشتێنانەی ئێمە تایبەتە یعنی ئەبێ پشتێنی تایبەت بە هێزی لەش بکڕیت. جیاوازە لەگە پشتوێنەکانی کە کە خەڵکی ئاسایی بەکارێن یان خەڵکی لەش جوانی بەکار یارزانی لەش جوانی بەکارێنێ ئەو پشتوێنانە تقریبا ئەتوان بڵێم 5 بۆ 10 ملیمە بێ ئەستوریەکەی و هەروە بێتەوە ڕقە تۆ بێت بەو شێوە خۆتی لەسەر ڕابێنی سەرەتا کەمی عزیێتە عزیێتی ماسولکانی عزیێتی پێستەیە بەڵام تر دواترە بێت تۆ پشت ڕق بێت و لەگەڵی ڕابیت بۆی کەمترین پێکانە توش بێت. باشە زۆر جار ئەڵێن لەوانەی کە هێزی جەستە ئەکەن ئەگەر سەیری جسمیان کەی ورگیشیان هەیە زۆر کات بەڵێ بەڵام هێزەکەی خۆیان هەر هەیە ئەمە چییە زۆر زۆر نانەخۆن یاخود خواردنەکانتان جیاوازە چکە من لێرەوە هاوڕێکم هەیە کاک شوان لێرەوە ڕێز زۆر ڕێزم هەیە بۆی ینی ئەویش لە هێزی جەستەیە کارەکە نازانم بیناسی یان نا. بەڵێ کاکە شوان لای مامۆستا ئازاد ڕاهێنانەکە ئەویش یانی کۆمەڵە شتەکە سەرکێشیە بەڕاستی ینی تاوە تاوەی شت سوورکردنەوە ئاوای دڕێ ینی جستەیەکی ماشەڵا هێزێکی تایە تەسەور ناکەی بەڵام کە باسی خواردنەکەشی بۆ کردم ماشەڵا خواردنەکەشی خواردنە یعنی تر زۆر ئەخوات زۆر زۆر خواردن نەخوات جا کێشەشی نییە لەگەڵەوەی کە چییە خوادیانە بەس تر ئەڵێ بێت برسیم نەبێت ینی ئەمە چییە کاک مەحمود؟ لە هێزی لەشە وەکو یاری لە جوانی نییە تۆ بڵی لەشێکی ماسولکەدار هەبێت لەشێکی وشکە هەبێت لە هێزی لەشە تۆ بێت کە لەشە قاتێکی چەوری بەسەرەوە بێت جا بەو شێوازش نەبێت کە زۆر بێت و تۆ نەتوانی یارەکان بکەی بەڵام ئیتر ئەبێت ئاسابی و ئەو ورگەش یارمەتیدەرێکی زۆرە بێ بۆ پشت لە کاتی یارەکانە تۆ ینی ورگ ئەبێتە پاڵپشتی بۆ پشت. چونکە کە قایشەکەی بەس بڕوا بکە بەشی سەری ورگیا هاتە سەری بەڵام میتر گرفتی ئەوەی نەبوو ینی. یارمەتی دەرێکی دەورێکی زۆر زۆرە بینی ینی لە. مەرجیش نییە هەیبێ وایە چون من هەنێکیش مینۆ ماشەڵای لێ بێ زۆر ڕەشیقیشن. زۆربەی زۆری یارزانەکانی هێزی لەش بە دەگمەن یانی لە سەتا یەکیش نایبینی کە لەشێکی وشکی هەبێت هەمووی ئەبێ لەشێکی یان ئاسایی ئاسایی کە لەوە کێشە زیا کەمەکان با بڵین کێشی 59 مانەیە 63 مانە 74 مانەی ئەمانە لەشیان ئاسایی ورگوشتیان نییە بەڵام لەشیان کەمێک چۆنەڵی کەمێک قەڵەوترە لە کەسێکی ئاسایی. باشە تۆ ئەم چەند پاڵەوانێتی و بینیوە و بە خۆشحاڵی و ئێستا ڕاهێنەریشیت ئێستا تەمەنت چەنە کاک مەحمود؟ ئێستا تەمەنم 22 ساڵە. یاخوا تەمەن درێژ بیت. ئیتر لە لەو پەڕی گەنجێتیە ئێستا ئیتر پشتت سار نەبێتەوە پێکان چاکە بیتەوە حتمما. باشە ئەم وەرزشی هێزی جەستەیە پێمان بڵێ پێویستی بەوەیە ئێستا بۆ نمونە. کۆمەڵی وەرزشی کە هەیە پێویستی بە لیاقەیە، پێویستی بەوەی ڕۆژانە ڕاهێنان بکەی، پێویستی بەوەیە کە تۆ جەستەت هەمیشە لە ئامادەکاریا بێ. ئەم هێزی جەستەیە بەس بەرزکردنەوەی قورساییە یاخۆ بێ چی و چی کەی بۆ بکەی بۆی کە جەستەت ئامادە بێ؟ تۆ وەک ڕاهێنەرێ بۆ یاریزانەکانیش و بۆ خۆشت. سەبارەت بە هێزی لەش تەنها ئەوە نییە، بەداخەوە لەم ڕۆژە لەم ڕۆژگارەیە یارزانێکی زۆر وازانێت ئەوەی هێزی هەبێت ئەتوانێ بەشداری لەو بوارەیە بکەیان بەشداری لە پاڵاوانتەکانەکە تەنها هێزی خۆی نمایشکە ئەم یاریە تەنها هێز نییە تەکنیک وەکوتمان تەکنیک تەکنیکی یاریەکە دەورێکی زۆری بینێ چونکە تۆ یاریەک لە یاری deadlift ە کابرا دێ بەس هێزی خۆی ئەنوێنێت بە پشت بەرزیەکاتەوە لەم کاتەیە عزیەتێکی زۆر زۆری پێگە بەڵام تەکنیک ئەبێت تەکنیکانی بزانی تۆ ئەو ئەو هێزە گریمان کە 200 کیلۆ بێت بێت 200 کیلۆ بە شێوازی بەرزکەیتەوە دابەشێکی بەسەر هەموو ئەندامەکانی لەش بۆی کە کێشێکی کەم بەر پشت بکەوێت یعنی نەک تەنها بەس بە پشت بەرزیکەوە تەکنیک زۆر زۆر گرینگە. باش کاک مەحمود ئێستا لە دیمەنەکانا یەکێک لە یاریزانەکان کە خەریکە قورساییەکە بەرزەکاتەوە تا ئەژنۆی بەرزی کردەوە دایناوە ئەمە با بڵێن جۆری جیاوازە بەشی جیاوازە لە بەرزایی بەرزکردنەوەی قورسایی یان ئەمە لانەیە هەڵە بوو بێت؟ وەڵاهی لێرە یاریزان پێشترە بێ ڕاهێنەرەکەی پی بزانێت کە هێزی ئەو یاریزانە چەندێکە باڵین لە هۆڵەکە پێشتر پێشی بەشداری لە پاڵەوانتی پێ بکە ئەبێ بزانی هێزی چەندێکە ینی تا چەندێک توانی بەرزکاتەوە تا کوێ ئەو شوێنانی کە زەعیفن بۆی بەهێزکە بۆ نمونە من تا خوار ئەژنۆم هێزەکەم تا ئەوە نیە 200 کیلۆ تا خوار ئەژنۆ بەرزەکەم لەو زیاتر ناتوانم. هەر شمولی پاڵەوانێتیەکە؟ مەبەستم بۆ پاڵەوانێتی ئەبێ چەنێ بەرزی بکەنەوە؟ بۆ پاڵەوانێتی منافەسەیە تۆ بۆ نمونە لەگەڵ چوار نەفەر یان پێنج نەفەرە بەشداریەکەی زۆرترین کێشەی باتەوە بە سێ جار لە هەر یاریەکە تۆ سێ محاولە و هەیە پێڵێ. هەموو جارە قورستر یەکەن؟ قورسکردنەکە بە پێی محاولە یانی تۆ نەک شتێ بکەیت زۆر مجازەفەکەی لە پاڵەوانتەکە بکریتە دەرەوە یان فاوڵ بێت نە شتێکی زۆر کەمیش کەیت کە بەرامبەرکە و لێو بەرێتەوە ئەبێت بزانی کە بۆ نمونە ئەو چەند ئەڕۆت تۆ لەو زیاتر ئەبێ بڕۆیت ئەوەش بەپێی هێز نەگەیت. جا مەبەستم لە پرسیارەکەوە بوو بۆ نمونە تا ئاستی شانە ئەبێ بەرزی بکەنەوە تا سەرەوەی تا چەنێکە سەر سەرەوە چەنێک ئەبێ ئەم ئەمە بەپێی جۆری وەرزشەکان جۆری وەرزشەکان منیش وتم ئەمە جۆری جیاوازی هەیە بەشی جیاوازی بۆ بەڵێ بەڵێ هێزی لەش تقریبا سەرتا خۆی strongman بوو چەند بەشێکی لێ بوو لە بەشێکی لێ بوو بە هێزی لەش بەشێکی لێ بوو بە CrossFit بەشێکی کەشی هەیە پێڵەن رفع اثقال یان بەرزکردنەوەی قورسایی ئەمانە جیاوازە بەرزکردنەوەی قورسایی لە دوو یاری پێکاتەوە خەتف و نەتلی پێڵەن زەختکردنی شەفتەکەی باڵیان ئەو کێشە هێزی لەش جیاوازە سێ یاری تێت یاریکان لە دبنی پێکاتەوە شەفتە لەسەر پشت دانی دانیشیت و هەڵەسیتەوە یاریشکان پێس پرێسە پاڵەکەی شەفتێ بەرزەکەیتەوە یاریەکەیان deadlift ە لە عەرزەکەوە تا سەر و ئەژنۆ بەرزیەکەیتەوە. باشە سێ جۆری زۆر سەرەکی هەیە لە لە هێزی جەستەیە دبنیە ئەمەی کە ئێستای بینین ئەمە دبنیە و deadlift ە ئەوەی کە قورسایەکە بەرزەکەیتەوە لەگەڵیشان bench press ەوەی کە ئیتر پاڵەکەویت لە سەر مەسەبەیە کاک مەحمود دایەگری بۆ سەر سنگت. لەر یەکەیان کۆمەڵێک تایبەتمەندی خۆی هەیە و تەکنیکی خۆی هەیە کە تۆ چۆن دەست دەگریت چۆن پشتی خۆت ڕێگەکەی لەگەڵ هەموو ئەم تەکنیکانەیە هاندانی چواردەور زۆر گرنگە ئەو کەسانی کە لەوێن ینی زۆر جار بینیومانە لە پاڵەوانێتە جیهانەکانیشە یاریزانەکە کێتە سەر شانۆکە جارە پێشەوەی دەست باتە قورسایەکە چی بۆ ئەکەن ینی هانێکی وای ئەهێن ئەم کەسە حەماسێک ینی زۆر جار بینومانە ڕاهێنەرەکانی لی ئەهێن ینی کێشم بە پشتیا بە قوتێکی زۆر هەم وەکو لایەنی دەرونی حەماسێکی وا بەرزە بێت و قوی بۆ زیابێ هێز بۆ زیابێ تۆ وەکو خۆت لە پاڵانەتەکە یانە تا ئەوە چەند کاریگەری هەبوو لەسەرەوەی کە تۆ هان با زیاتر بڕوات بە خۆت بێت و بتانی ئەوە بەرزکەیتەوە کە خۆت دەتەوێت. وەڵاهی ئەوەیان دەورێکی زۆر زۆرە بینێ لە پاڵاوانەتیە ینی تۆ ئەو ڕاهێنەری کە ئەو یارزانە پەروەرداکات ئەبێت ینی ورەیەکی وای بۆ دروستکە کە بڕای بە خۆی بێت و لە پاڵاوانەتیەکانشا باشتر وایە ڕاهێنەر لەگە یاریزانەکەی بێت و کە پیاوێک کێشە وای لێکە کە زیاتر ورەی بەخۆی بێت و گیانی گەرم بێت ئەم یاریە لە پاڵاوانتیە هێز یاریەکات گیان سار بێت و ورە و نزم بێت هێزە دابەزێت ورەشە بەرز بێت و گیانێ زیاتر گەرمتر بێت ئەتوانی کێشی زیاتر بڕۆ ینی لەو کێشەی کە خۆ ڕۆشتویت ئەتوانی شتێ زیاتر دەورێکی باش دەورێکی زۆر چاشیە ئەڕوەڵا دەورێکی زۆر باشی هەیە. تۆ لە پاڵاوانتیەکانا کێ زۆر هانیایت ئەوانەی کە لەگەڵ تا بوون؟ وەڵاهی بە کێ زۆر زۆر ئەوە بوویت کە لەگەڵ تا بێ و هانە بات؟ بەداخەوە من کەمێ هاندانم کەمتر بوو بەڵام من خۆم ئەوم بۆ خۆم دروست کردبوو ینی ئەنجامی ئامانجی گەورم هەبوو ینی. خۆم ینی چۆنەڵی ورەی خۆمم بەرزە کردەوە لە کاتی پاڵەوانتیەکانە خۆم بۆ ئامادە کرد ینی ئەبێت و خۆ بۆ ئەو کێشە زۆر ئامادەکەی کاتی تەژێرەوە ڕاهێنەرەکە و تا ئەوی لەگەڵ دێ لێوە بەجێتە یاڵە ئیتر خۆت و کێشەکە ئەبێ لەگەڵی بزەنگی. باشە تۆ خۆت یاریزانیش بووی ڕاهێنەریشیت ئێستا تەبعەن ئەزموونت هەیە ئەبێ لەگەڵ یاریزانە چۆن مامەڵە بکرێت لەو کاتە هەستیارە خۆت چیەکەی بۆ یاریزانەکانت لەو کاتە؟ وەڵاهی هەموو پاڵاوانتێکە خەڵکی بەشداری زۆربەی ڕاهێنەرەکانش کە بەشداریان نەکرد تەنها خۆیان بەشداریان نەکرد بۆی بیر و هزریان لای خۆیان بێ کە بتوانن ئەنجام بێنن من هەر پاڵاوانتێکم کردبێت بە تایبەتی کوردستان و عێراق شارەکانیش هەر کاتێک کە خۆم بەشداریم کرد وەک یاریزان 10 بۆ 12 بۆ 15 یاریزانشم بەشداری پێکرد یعنی لە هەمان کاتا ئەوەی بیر و هزرم لای ئەوان بوو بیر و هزرم لای خۆم نەبوو ینی ئاگاداری ئەوانە بووم ئاگاداری یاریەکەی خۆم نابوو لە پاڵەوانتیەکانە بیرم لای ئەوان بوو زیاتر. دەستەکانت خۆش بێ زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونێ بە هیوای ئەوەی کە ئێستاش تەمەنێکی سەرەتاتە گەنجیت هیوادارین بەردەوام بیت هیوادارین ئەو ورەی کە هەو بووە لەو تەمەنە لاوێتیە ئێستا گرنگی زیاتری پێ بیت و جەستەی خۆت باشتر ئامادە بکەیت ئێمە زۆر زۆر دڵخۆش بووین پێم وایە لە کەرکوکی خۆشەویستیشەوە هاتیت ڕێز و خۆشەویستیمان بۆ هەموو کەرکوک هیوادارین کە بەردەوام بیت و هەم سوودی بۆ خۆت دەبێت هەم بۆ یاریزانەکانش دووبارە خۆشحاڵ بووین زۆر زۆر بەخێر بێیت سەرچاوەکانم زۆر بەخێر بێن.